بسم الله الرحمن الرحیم. سڵاوی خۆی گەورەتان لێبێ داوڕێنی خۆشەویست. خۆشحاڵم کە دووبارە لە کتێبی ئینگلیش فۆر ئێڤریوان گرامە گاید بەیەوەی خۆشەویست شادەبمەوە. ئەمڕۆکە پیاچوونەوەیەکی کورتی کوێشنەکەین. باشە، ڕستە پرسیاریەکان بە گشتی ڕستە پرسیاریەکان چەند جۆر بوون و چۆن دروستەکران. یەکەم با ببینە سەر بڕگەی 42.1 Forming questions، پێکهێنانی پرسیار. Questions in English are formed either by swapping the positions of the subject and the verb. ئەڵێ پرسیارەکان لە زمانی ئینگلیزیدا دروست دەکرێن یان بە ئاڵوگۆڕکردنی شوێنی بکەر و ڤێربەکە یاخود بەکارهێنانی auxiliary verb دوو. باشە، یاخود دوی auxiliary verb. باشە، یانەوەتانێ subject و ڤێربەکە ئاڵوگۆڕ پێەکەیت یاخودەوەتانێ دوو بەکارێنیوەکو auxiliary verb. زۆر چاکە، با نمونە بینەوە. تانیا is a pharmacist. تانیا دەرمانسازە. باشە، is Tanya a pharmacist؟ ئایا تانیا دەرمانسازە؟ باشە، سەیدەلانە. The subject and the be swap places. سیرکە verb بیمان هەیە لەگەڵ subjectەکەیە. ئەمە verb یەکەمانە کە شێوازی easy وەرگرتووە. تانیاشمان هەیە subjectەکەمانە ئاڵوگۆڕمان کردووە. باشە، ناڵێن تانیا is، ئەڵێن is تانیا. زۆر چاکە. نمونەیەکی تر ئەمە verb بی بوو auxiliary verb. لێرەیە ئەڵێ چی؟ Joe has been to Paris. Joe لە پاریس بووە. لێرەیە auxiliary verbێکمان هەیە، هازمان هێوانە. باش، لێرەیە چەکەین؟ Joe has been to Paris دەکەین بە has Joe been to Paris. ئایا Joe لە پاریس بووە؟ زۆر چاکە. سەرۆ پرسیار نەبوو، وەڵام بوو. Joe نەگوێنان بوو، هەواڵدانێک بوو. Joe لە پاریس بووە. لێرەش ئاڵێ Joe لە پاریس بووە. ئایا؟ باش. The subject and the auxiliary verb swap places. بکەرەکە و auxiliary verbەکە شوێنی خۆیان دەگۆڕنەوە. زۆر چاکە. Tom likes pizza. Pizza. Tom حەزی لە پیتزایە. باش. لێرەیە دەست دانین. باشە، دەست دەهێنینە سەرەتا ڕستەکە. Does Tom like pizza؟ چونکە ئەمە present simple بێ بەو شێوازە مامەڵەی لەگەڵا بکەین و verbیشە نەک verb. باشە، زۆر چاک. A form of do goes before the subject. شێوازێک لە شێوازەکانی دوویەتە پێش بکەرەکە. طبعاً بکەرەکەمان تۆمە. شێوازێک لە شێوازەکانی دوی بۆ بەکارهێنین کە دەزە، چونکە هەیە. زۆر چاکە. The main verb goes in its base form. ئەڵێت main verbەکەشمان کارە سەریکەکەشمان کە لایکە ئەچێتە سەر شێوازی بنچینەی خۆی، ئەچێتە سەر base form. زۆر چاک. طبعاً ئەوانەوان خێرا ئەمەی خوێندۆ بۆی بەخێرای پێیان ڕۆم. باشەوە، بڕگەی 42.2 Subject and object questions. ئەو پرسیارانی کە سەبارەت بە بکەر و بەرکارێکن. زۆر چاکە. Questions in English are formed differently. پرسیارەکان لە ئینگلیزیدا بە شێوازی جیاواز دروست دەکرێن depending on whether بەپێی ئەوەی کە گوایە they are asking who or what did an action. کە ئەوان دەپرسن کێ یاخود چی چ کردارێکی ئەنجام داوە. or who or what received an action. یاخود کێ یان چی کردارێکی بەرکەوتووە، کردارێکی وەرگرتووە. زۆر چاکە. Statement واتە دەربڕینێکمان هەیە. Subjectمان هەیە. ئەڵێ چی؟ Ben called the bank. Ben پەیوەندی کرد بە بانقەکەوە. ئەمە چییە؟ Ben بکەرەکەیە، کردارەکەی ئەنجام داوە. بەرکارەکەشمان ئۆبجێکتەکەمان بانقەکەیە. زۆر چاکە. Subject questions ask. ئەڵێ پرسیارە بکەریەکان دەپرسن who did an action، کە کێ کردارێکی کردووە. The question word وشە پرسیاریەکە کە عادەتەن وتوانەکەوێتە سەرەتای ڕستەوە is the subject of the main verb. بکەری فرمانە سەرکێکەیە. They do not use the auxiliary verb do. ئەوان دوی auxiliary verb بەکار ناهێنن. یعنی جیاوازی subject question لەگەڵ object question ئەوەیە کە subject question دویتیا بەکار نایێت. یەکسەر ئەزانین کە ئەمە پرسیارە لەبارەی ئەوەی کە کێ کردارەکەی کردووە. باش. Who called the bank؟ کێ پەیوەندی بە بانقەکەەوە کردووە؟ ئەڵێن Ben کردوێتی. تاوان لێرە ئەڵێ question doesn't use did. دوو بەکار نایێنی، شێوازێکی دوو بەکار نایێنی کە دت شێوازێکی دووە پاستە. باشە، چی پەیوەندی بە بانقەکەەوە کردوون وەڵامەکەی بکەرەکەمانە. Ben. زۆر چاکە. Object questions پرسیارە بەرکاریەکان. ئەڵێ چی؟ پرسیارە بەرکاریەکان ask who received an action. دەپرسن کە کێ کردارێکی بەرکەوتووە. The question word is the subject of the question. وشە پرسیاریەکە بەرکاری پرسیارەکەیە. باش. They usually use the auxiliary verb do. ئەوان بە شێوەیەکی گشتی auxiliary verbi دوو بەکاردێنن. Object questionێکمانێ کاڵێ who did Ben call؟ ئایا Ben پەیوەندی کرد بە کێوە؟ ئەوشەڵێ چی؟ The bank. بە بانقەکەەوە.
باشە لێرا چونکە ددمانەیە زانین کە ئۆبجێکت کوێشنە وەڵامی پرسیارەکەمان ئۆبجێکتە باش 42.3مان هەیە question tags and short questions وتمان question tagمان هەیە لەگەڵ short question وەڵامی کورت جیاوازیان هەرچەنە زۆر لێکەشن بەڵام جیاوازیەکیان هەیە ئێستا دووبارە بۆمان دەرەکەوێت چۆنن question tags are added to the end of a question ئەڵێ question tagەکان زیاد دەکرێن لە کۆتایی پرسیارێک usually to ask someone to agree with you بە زۆری بۆ ئەوە بەگشتی بۆەوە پرسیارەکرێت کە کەسێک هاوڕابێ لەگەڵت باشە داوا لە کەسێکی هاوڕابێ لەگەڵت مەبەست لەوەیە مەبەستت ئەوەیە ڕای بکێشی بۆی کە هاوڕابێ لەگەڵت باشڵێ بۆ مناڵەتی you like skiing تۆ حەزت لە خلیسکێنیە دۆنچ مەگەر وانە حەزت لێ نییە زۆر چاکە A positive statement is followed by a negative question tag. ئەڵێ دەربڕینێکی پۆزیتیڤ هاوەگەوەی ئێستا you like skiing is followed by a negative question tag. بە دوایی دادێت negative باڵین question tag یەکی negative don't you باشە زۆر چاک and vice versa بە پێچوانەشەوە یعنی statementێکی negative question tag یەکی پۆزیتیڤی بە دوای دادێت بۆ نماڵێکی you don't like skiing do you زۆر چاکە short questions پرسیارە کورتەکان are used to show that someone is listening to the speaker. بەکاردەهێنن بۆ ئەوەی کە دەری بخەن کە کەسێک that someone کە کەسێک is listening to the speaker. قسە گوێ دەگرێت لە قسەکەرەکە باشە بەکاردێن بۆی دەری بخەن کە کەسێک گوێ دەگرێت لە قسەکەرەکە. They are positive for positive statements. positive بەکارێنین بۆ positive statement ڕستێکی positive هەروەها نێگەتیڤیش بۆ نێگەتیڤ یعنی وەکو question tag نییە پێچەوانە بێت ماناشیان جیاوازە بۆ ناڵێکی Yes, I go skiing twice a year. بەڵێ من دەڕۆم بە خلیسکێنە دوو جار لە ساڵێکدا. Do you وەهاڵێ ئەڵێ do you ڕاست دەرفەمات ئەمە پرسیارێکی ڕاستەقینە نییە تەنها بۆ درێژە پێدانە بە گفتوگۆکە پێشتر فلمە باشە بۆی گفتوگۆکە هاڵێ بێتام نەبێت کابرا بڵێ وەڵام نەچم دو ساڵش ئەین ساڵی دو جار ڕۆم بۆ خلیسکێنە تۆش هەر هاڵی قڕوقە بدانیشی خۆش نیە بووە حەزەکە تۆ زێ ماریفەتە دەبێت زۆر چاکە 42.4 بڕێ 42.4 closed and open questions تاوانەوەمە جۆرەکانی پرسیار بوون کەش خوێنەوە باشە دووبارەمان کردەوە closed questions can only be answered with yes or no پرسیارە داخراوەکان دەتوانرێت وەڵام بدرێنەوە تەنها بە بەڵێ و بە نەخێر when they are spoken کاتێککە دەوترێن قسە دەکرێن یاخۆ لەو پرسیارانە دەکرێن they are spoken کاتێک باڵێن دەردەبڕێن بە قسە the voice often rises at the end of the question ئەڵێ بە زۆری دەنگ the voice often بە زۆری دەنگ rises بەرز دەبێتەوە at the end of the question لە کۆتایی پرسیارەکەدا باشە ئەمە چی closed question does Stevie work in an office ئایا Stevie لە نووسینگەیەکدا کار دەکات باش ئەمە پرسیارێکی yes no question بە بەڵیان بە نەخێر جواب بێت بەڵام open question wordمان هەیە what where why how ئەمانە question wordن وەڵامەکانیان جیاوازن where شوێنێکە ئەکرێ هەر شوێنێک بێ ئەگەرەکانمان کراوەیە why هۆکارەکە ئەکرێ سەدان هەزار هۆکار بێ کراوەیە داخرا و قەتیز نییە لە بینی دووشتا لە بینی بەڵێ و نەخێرەکە زۆر چۆک Open questions are formed by adding question words. ئەڵێ پرسیارە کراوەکان دروست دەکرێن بە زیادکردنی question word پرسیاری باڵێن وشەی پرسیاری to the start of the question. بە سەرەتای پرسیارەکەەوە نەک بە کۆتایەوە باشە ئەم وشە باڵێن ئەم question wordانە وشە پرسیاریانە دەخرێنە سەرەتای ڕستە سەرەتای پرسیارەکە. They can be answered in many different ways. دەکرێت وەڵام بدرێنەوە بە چەندەها شێواز. The tone of the speaker's voice تۆن و با بڵین بڕی دەنگەکە با بڵین بەژی و نزمی دەنگەکە usually falls نزم دەبێتەوە at the end of open questions لە کۆتایی پرسیاری کراوەدا بۆ ناڵش where does Stevie work Stevie لەکوێ کارەکات بە نزمی ئەڵێت زۆر چاک وانی ئەمڕۆ تاو هاوڕێیان هیوادارم سووتان لێ بینی بێت و هیوادارم پیاچۆنەوەی بکەن بۆی 2023 سوود وەربگرن تاوانێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ